لیارەکانی هەفتەی پێنجەمی خولی نایابی کوردستان لە یاری دێربی شاری هەولێر یانی هەولێر لەسەر یاریگەی فرانسۆ هەریری میوانداری پێشمەرگەی هەولێری کرد. یاریەکە وەک ئەوەی لێی چاوەڕوانەکرا بەم شێوەیە دەرنەکەوت کە یاریەکی بەهێز و پڕ کابەری بێت، بەڵکو یاریزانی هەردووک کەمترین دەرفەتیان بۆ گۆڵتۆمارکردن ڕەخسان. زۆربەی کات تۆ بە ناوەندی یاریگای ئەڵوگۆڕی پێدەکرا. یاریزانی هەولێر لە ناوەڕاستەوە بەرگریەکی بەهێزیان دەکرد، بەڵام زۆربەی تۆپەکان بە ئاسانی دەپچڕا و ڕێژەی پاسە هەڵەکانیان زۆر بوو. لە بەرامبەردا پێشمەرگەی هەولێر هەوڵی زۆری دا لە گۆڵی هەولێر نزیک بێتەوە، بەڵام بەو شێوەیە دەرنەکەوت. هەر بۆیە دوای 90 خولەکی یاریکردن هیچ گۆڵێک تۆمار نەکرا و یاریەکە بە یەکسانی بێ گۆڵ بە کۆتە هات. بەم جۆرە هەولێر بووە خاوەنی 8 خاڵ لە 5 یاری و پێشمەرگەی هەولێریش 7 خاڵ لە 4 یاری و لە ناوەڕاستی ڕیزبەندی دەبیندرێن. پێشمەرگەولێر نەک لە یاریە لە سەر زمیارەکان بە بەرامبەر بوون و دۆڕان ڕازی نابێت لە سەر ینی بەس برنەوەمان دەوێت، چونکە ئێمە لە بۆ پارێزگاریکردن لە نازناوەکە دەزەنجین تا کۆتە یاری. ئێستاش ینی زارە زووە لەسەر بڕیاردان لە سەریانە پێشمەرگەولێر، چونکە یاری زۆری تێداماوە. ئینشاءاللا ئەو هەڵانی ئەو ڕۆکردمان لە یاریەکانی داهاتوو چارەسەری دەکەین و بە برنەوە یاریەکان دێنین. ئەو یاریان زاماندا یاریەفەق نەبین و ئیشداهاتوو پێشمەرگە ژیانەیەشی بێزە و پاڵەوانی خولی ڕابردوو. ئینشاءاللا لە یاریەکانی داهاتوو خەلەرەکان چا دەکەین و سەرکەوت دەمین ئینشاءاللا.